وانابێ خزماتی دەبێ بە تەبایی بێ منە بۆ داوا ساڵان داوا ساڵان ڕحم زۆر تو ئێستا ڕحم نەماوە کا عمرت وایان نا ئێ مام قادر حاڵت چۆنە؟ الحمدلله لە خوای بەزیاد. لە مێژە لە دەرماوای؟ هەتێوە بیرم دی. تخوا بەڕا چەند ساڵە؟ کوڕە سانانە حیساب. های هاوارت لە بە سەری تو. واللهی پێم چاوت لێیە. مام قادر بەێ. وانەیەکە ئەنە تاتی مێڵە مەرەکە تێکەڵاو دەبڕۆ غادە غادە چاویان لێکە چاو چاوێنەکە باشە مام قادر. مێڵە با نەڕۆن. مێڵە کاکە مێڵە برا. ئەلە با نەڕۆن ئەلە. ئەی ئەی قەدی ناکە با بنۆ ئەو ئاگا لێ. چەند ساڵە شوانی وەبیرت نا؟ نا وەبیرم نایە. چ مەڕێک ڕەسەنە لە بۆ شیری لە بۆ مەسەلەن لە بۆ زانێ؟ مەڕێ ڕەسەر بەڕەکێ گوێ ئەوەندە. ئاوا ئای هاوار ئەدێ چ مەڕێک چ مەڕێکی مەسەلەن بەنێوبانگە لە پشدەرێ؟